لە مانگی دووی ساڵی 2013 دا دوای ماوەیەکی کورد لە هاوسەرگیرییەکەی لەگەڵ كاترینا پوتین، کچی سەرۆکی ڕوسیا ڤلادمیر پوتین، كیریل شامالۆڤ، خاوەن و بازرگانی ڕوسیا لە سەتە 3.8 پشكەكانی گەورەترین كۆمپانیای پترۆكیمایی لە ڕوسیا لەبەرانبەر تەنیا 100 دۆلاردا کڕی. بە پێی بەدواداچوونێکی ڕۆژنامەی گاردیانی بەریتانی و دامەزراوەی ڕوبەڕووبوونەوەی تاوانی ڕێکخراو و گەندەڵی و بە گوێرەی ئەو هەزاران نامەی دزیان پێکراوە دەرکەوت نرخی ڕاستەقینەی ئەو پشکەی شامالۆڤ کە کڕیویەتی لانی کەم 380 ملیۆن دۆلار بووە. چالاکوانانی دژە گەندەڵی لە ڕوسیا لەو بارەیەوە دەڵێن کارەکە سادەیە. کچەکەی پوتین هاوسەرگیری کردووە. دوو هاوسەرەکە دیارییەکیان بە بڕی 380 ملیۆن دۆلار وەرگرتووە. لە ساڵی 2030 دا شامالۆڤ بووە خاوەنی پشکێکی زیاتر لەوەی پێشوو لە هەمان کۆمپانیا بە ڕێژەی لە 70 و سامانەکەی 2 ملیارد دۆلار زیادی کرد. لەو کاتەشدا تەمەنی لە 32 ساڵ تێپەڕی ناکرد. بە پێی لێکۆڵینەوەیەکی دامەزراوەی ڕوبەڕووبوونەوەی تاوانی ڕێکخراو و گەندەڵی، ئەو گرێبەستە شامالۆڤی کردە بچووكترین ملیاردێر لە ڕوسیا و دووەم گەورەترین خاوەن پشک لە گەورەترین كۆمپانیای پترۆکیمایی ڕوسیا. چۆن بچووكترین ملیاردێری ڕوسیا دەرکەوت؟ لە ساڵانی 90-دەکاندا و کاتەی شامالۆڤ منداڵ بوو، باوکی لەگەڵ ڤلادمیر پوتین لە پرۆژەی ئۆزیرۆی نیشتەجێبوون لە نزیک سان پێترسبۆرگ کاریە کرد. زۆرێک لە کەسایەتیەکانی ناو ئەو پرۆژەیە دواتر بوونە کەسانی دیار لە ڕوسیا. بۆ چەندەیەک باوکی شامالۆڤ بە کەسێکی نزیک لە پوتین مایەوە و کوڕەکەشی بووە خاوەن پشک لە بانکی ڕوسیا کە بووە یەکێک لە گرنگترین بانکەکانی ڕوسیا. ئیمەیلە دزە پێکراوەکانی ژەوە دەرەخەم. دوو هاوسەرەکە شامالۆڤ و كاترینا ملیۆنان دۆلاریان لە کڕینی باڵەخانەکان و پڕکردنەوەیان بە ڕاخەر و کەلوپەر لە ڕوسیا و فەرەنسا خەرج کردووە. بۆ نمونە، بۆ کڕینی فەرش 67,000 دۆلار و تێبی ژاپۆنی بڕی 7,000 دۆلاریان خەرج کردووە. راپۆرتێکی ئاژانسی رۆیتەرزی ژاماژە بۆوە کات ڕێڕەوی سەروەتەکەی شامالۆڤ تیشکە خاتە سەرەوەی کەسانی نزیکی پوتین چۆن دەسەڵات وەرەگرن و چۆن کاریش لەسەر فراوانکردنی نەوەیەکی دیکە لە خۆیان لە ناو دەسەڵاتدا ئەکەن. سەرەڕای ئەمەش چیرۆکی خۆشەویستی و هاوسەرگیری و سەروەت زۆر درێژی نەچێشا و تێچووی جیابوونەوەکەش زۆرتر بوو لە هاوسەرگیرییەکە. بە شێوەیەک لە سەرەتای ساڵی 2018 دا شامالۆڤ لە كاترینا پوتین جیابووەوە، ئەوەش دوای فرۆشتنی بەشێکی زۆری پشکەکەی لە كۆمپانیای پترۆکیمایی. لە هەمان ساڵدا واشنگتۆن سزای بەسەر شامالۆڤدا سەپاند بەو پێی ئەندامە لەیانەی ملیاردێرانی نزیک لە ڤلادمیر پوتین. هەروەها لە هەمان ساڵ شامالۆڤ نیوەی سامانەکەی لەدەستدا سەرەڕای پاراستنی لە 74 پشکەکانی. کەسێکی نزیک و ئاگادار لە گرێبەستەکە ئەڵێت شامالۆڤ ڕێگە پێدراو بوو پشی هەبێت لەبەرەوەی لە خێزانی پوتین بوو. خاوەنداری پشکەکانیشی کۆتایی هات لەگەڵ کۆتایی هاوسەرگیرییەکەی لەگەڵ كچەکەی پوتین.